گوڵەکەنم گوڵەکەنم ئەگەر ناوەکەی پڕبێ لە گەنم سەردا ئەنەوێنێ یا سەر بەرزەکاتەوە سەردا ئەنەوێنێ بەس ئەوەی کە خاڵیە سەر بەرزەکاتەوە زۆر ملی قوتە ئینسانێک ئەگەر ناوەکەی شتی تیابێ زۆر خۆی بە بچووکی خەڵکی ئەزانێ بەس ئەگەر خاڵی بێ دائما ملی قوتەیەکا بەسەرەوە خەڵکا فشایەکا بەسەرەوە خەڵکا ئەوەی فشاکا بەسەر خەڵکا ئەوە هیچی تیانیە ئەها ئەفەرمێتی وەما فەعەلتوه عەن ئەمری ئەوسا بزانم من لەوە لە تۆ خوێنەوارتر نیم من لە تۆ زاناتر نیم من لە تۆ عالمتر نیم ئەمە خۆم نەمکردووە ئەوە ئەمری خوا بووە خوا پێی فەرموو خوا فەرموویەتی ئەمە بکە بەڕێزەکانم ئەو قسەی جاری پێشوە دووبارە کەمەوە تەکەبورکردن خەتەریاتێکی زۆر گەورەیە لە ناخی دڵتەوە خۆت زۆر بە گەورە نەزانی يعني شي خود بقول انا نك يعني عزتي خود فوتيني نا عزتي دبي بي ابي بيايكي مردو بغيرتو باش عامد بي بلام اميل ناخير التو خلقي بسوق بزاني او كاريكي زور خطر بوت بيغمر فرمي صلى الله عليه وسلم هر كسيق مسقال زريك تكبر لناخي دليا جيجي ببي ناچه تناو باشتو ابي او خلقتو خود بخزمكاري او خلقه بزاني بەڵام بێ بە عیزەتەوە بی نەک یانە عیزەت و گەورەی و شەهامەت و غیرەتت لێ تێک نەچێ بە تەکەبور حیسابی بکەی زۆر ئینسان هەیە خاوەنی عیزەتێکی گەورەیە بەڵام یەک زەڕە تەکەبوری نییە خۆی بە گەورە نازانێ یانی چی وتمان نیشانەی تەکەبور کامەیە یەکەمیان ئاشکرایە هەموو کەسەی بینێ کە چییە حەق قبوڵ ناکا هەزار ساڵ قسەی حەقی بۆ بکەی ئەگەر کەلامی خواش بێ بڕۆ پێ ناکا ئەو پیاوەی متەکەبیر دووهەمیان دیار نییە تەنا خۆی ئەزانێ ئەویشیە لە ناخی دڵیەوە ئەو خەڵکە بە بچووکە زانێ و خۆی بە گەورەتر ئەزانێ